قوڕەیش تەنانەت کچەکانی زینە بەچاڵ ئەکرد بۆی نەخوا لەگەڵی. بۆیە رسول اللە صلی اللە علیە وسلم کابرا هات لێی پرسی کام تاوانە گەورەیە؟ فەرمووی شیرک بۆ اللە قەرار بەی. فەرمووی دوا ئەو. فەرمووی مناڵەکەت زیندە بەچاڵ بکەی نەوەک پاروو بخوا لەگەڵتا. بڵێ حەیف نیە نان پەیاکەم کچمی خوا؟ قوڕەیش وایە وت. ئێستاش ئەمڕۆی بینی لە زۆر خەڵکا کە خوا کچی پێدا ئەڵێ حەیف نیە نان پەیاکەم کچ بیخوا. بەڕاستی یەعنی خەڵکێک جاهیلیەتی گەشتوەتەوە ئاستی ئەبو جەهلوان. ژنەکەی کچێ بێ لێی توڕە ئەبێ. خۆ بەدەست ژنیش نییە و عیلم سەلماند بەدەست پیاوە. هەر بەپێی ئەو ئایەتانە و فەرموودانەشی هاتووە هەر سەلماوە پیاوە من کوڕبوون یاخود کچبوون لە تۆی پیاوەکەیە پەیوەندی بە ژنەکەوە نییە. ئینجا کەچی ئەو دانیشێ لە ژنەکە توڕە ئەبێ بڵێ بۆ کچێ بووە وەکو بڵێ ژنەکە بەدەستی خۆی دروستیەکە لە ناسکی خۆیان. ئەمە ئیتر ئەبوو جەهل نەبێ ئیتر کێ ئەبوو جەهلە؟ ئەمە ئەبوو جەهلە. چونکە بەڕاستی ڕقی لە نیعمەتی اللە یە، هەدیەی اللە ڕەتەکاتەوە، یهب لمن یشاء اناثا، اللە جل جلاله فەرمی ئەو کچانەی پێتانەیەم بە هەدیە پێتانەیەم، چۆن تۆ هەدیەی اللە ڕەتەکەیتەوە، ویهب لمن یشاء الذکور، خۆ ڕەتکردنەوەی ئەوە نییە بڕۆی شەڕ بفرۆشی بە دایکی و ئەمانە، کە پەروەردەیەکی جوانیشی نەکەی ئەوە چیو کردووە؟ هەر ڕەتێ کردووەتەوە، ئیهمالی کەی، گرنگی پێ نەدەی، بە یەکسانی تەماشای نەکەی لەگەڵ کوڕەکانتا، ئەوە هەر ڕەتێ کردووەتەوە. بەڵکو بە یەکسانی تەماشای کەی لەگەڵ کوڕەکانتا لە حەق و حقوقا وەکو یەکن، نابێت تۆ جیان کەیتەوە لە یەک. ئەوە وای کرد، ئەوە وای کرد، ئەو بیری ئەبوو جەهلە وای کرد کە خەڵک ئیسلام تاوانبار کا بۆی کە بۆ کچ باش نییە، بۆ ڕەگەزی مێینە باش نییە. ئینجا ڕێکخراویان بۆ هێنان بۆ فاسیدکردنیان بە ناوی پاراستنیانەوە. ئا ئەوە کێشەکانە کە زۆر جار موسوڵمانان خۆیان ئەبنە بار بەسەر دینەکەیانەوە و خۆیان ئەبنە ڕەخنە و لەکە و پەڵە لە دینەکەیان. جا بۆیە قوڕەیش ئەوە عادەتی بوو، یانی تەنانەت ماڵ کە دەستی ئەکەوە ئەیوو حەیفە کچ بیخوا، نەیەدا پێی، چوو کچەکەی زینە بەچاڵ ئەکرد ئەیوو با نەخوا لەگەڵما. پاشان.